سەیری چی بکەین؟ ماوەیەکی زۆرە سەیری چی بکەم نییە داوا لێبوردن دەکەم و تاخیریشە و ڤیدیۆ بەڵام هەر دەبی بیکەین هیچ عیلاجی نییە لەبەرەوەی باسی دوو زنجیرەم نەکردیە کە ماوەیەکی زۆرە بڵاو کراینەوە و کۆمەڵە شتێکی نوێشەیە کە دەبێ باسیان بکەم ئەڵقەیەکی خۆش دەبی تکا دەکەم دگمەی like subscribe یاخود follow لە page ژیر لەبیر نەکەن. با دەست پێ بکەین. سەرەتا بێگومان گەورەترین شت کە لە چەند مانگی ڕابردوو بڵاو کرایەوە خەڵکەکی زۆریش باسی کرد، منیش باسی ئەڵقەی یەکەم و دووەم کرد کە وتم زۆر زۆرم بەدڵ نیە و ڕەخنەی زۆرم لێی هەبوو، ئا ڕەخنەکان هەر ماون بەڵام مانای ئەوەی نیە کە تەواوی زنجیرەکە بەو شێوازە خراپە کە ئەمن باسم کرد. بێگومان لەسەر قسەکانی خۆم هەر دەمینێمەوە لەسەر ئەڵقەی یەکەم و دووەم بەڵام لە ئەڵقەکانی ئێستای یاخود بەرەبەری کۆتاییەکەی The Lord of the Rings Rings of Power یاخود Lord of the Ring The Rings of Power شتەکان باشتر بوون بەڕاست بێگومان بێ spoil باسیان دەکەم بەڵام چەند شتێک هەیە کە دەبی باسی کەم بۆ منە کارکتەری ساڕۆنە چەند دەڵێ بەبێ spoil تۆزێک باسیان دەکەم شتانی کە بەدڵمە بەدڵم نییە بێگومان ئەگەر زنجیرەکەت نەدیتیە زنجیر باسی زنجیرەیەک دەکەم بە ناوی The Rings of Power کە بەشەکە لە ناو جیهانی شای ئەنگوستیلەکان و باسی ماوەیەکی زۆر پێم وابی هەزاران ساڵ پێش ڕووداوەکانی یەکەم فیلمی Lord of the Ring Fellowship of the Ring دەکات واتە باسی سەرەتای دروستبوونی شاخی مۆردۆر و هاتنەوە سەدەسەڵاتی ساڕۆن و گەلادریێل لەوێندەر زۆر زۆر بچووکە یاخود هێشتا تەمەنی بەو شێوازە گەورە نییە ئەزموونێکی گەورە نییە و wizard ێکیش دەبینین گانداڵفە بێگومان بەڵام هێشتا ناوەکان لێ نایە گانداڵف گانداڵف کە بۆ یەکەم جار دێتە سەر زەوی یاخود پێشتر زەوی بوو بەڵام دووبارە دێتەوە پەیدا دەبیتن هەموو چیڕۆکانە باس دەکا. من ئەڵقەی یەکەم و دووەم بەدڵ نەبوو و لەسەو قسەیەش دەمینێمەوە کە ئەڵقەی یەکەم و دووەمی زۆر بە خراپی دەستی پێکرد نازدار بوو وەکو تەسویر و cinematic کە پێشتریش باسم کردیە بەڵام دەستپێکێک نەبوو کەوا بنینتە ناو زنجیرەکەی یەکسەر هاوشێوەی زۆربەی زنجیرەکانی دیکە بەڵام لە ئەڵقەی سێوە تەقریبەن تۆزێک چیڕۆکەکە focus ی خۆی بە دیار خست کارکتەرەکان تۆزێک backstory و تۆزێک ئاچۆن دەڵێی بە گرینگیەوە باس کرا تا ئەڵقەی شەشەم پێم وابێ ئەڵقەی شەشەم و بەلای زۆرێک لە هەوادارانیش باشترین ئەڵقەیە لەو زنجیرەیە کە دروست کرایە و بڵاو کرایتەوە بەڵام ئەڵقەی حەفتەم و هەشتەم لەو ئاستە نەبوو بەڕاستی هێشتا ناگاتەوە ئەڵقەی شەشەم پێم وابێ ئەڵقەی شەشەم لە top top ەکە بوو لەبەرئەوەی چیڕۆکە سەرەکیەکە یەکسەر پێ وتین کە دروستبوونی شاخی مۆردۆرە ئا بەخۆی ئەوە گرینگە بەڵام ئەڵقەکانی دیکە بەو شێوازە ئەوەندە backstory دایتە هەندێک لە کارەکتەرەکان یاخود بە شێوەیەک دەیەوێ هەندێک لە کارەکتەرەکانت پێ بناسێنی بە زەبرە وا لەسەر قسەکەی خۆشم دەبینێمەوە کەوا feminist ی ئەو زنجیرەیە بە شێوەیەکە کەوا نە لە source material ەکەی وایە کتێبەکان ئەگەر بیان خوێنەوە من نەمخوێندەوە بەڵام گوێم لێ ڕاگرتنە لە explain ی تەواویان کە باس دەکە و چنەکە کارەکتەرەکان بەو شێوازە نینە کە ئەو زنجیرەیە باسی دەکات بەو شێوازەیە تەمشا ئێستا چەند جارێکش باسم کردیە زنجیرەکان هەموو جیهان پەیامێکی feminist یان هەیە کە دەبی ئافرەتی پاڵەوان هەبی من لەگەڵ ئەو ڕەئیەم ئێستا لە House of Dragon زیاتر باسی دەکەم کە لۆ بەدڵمە لەوێ بەڵام لێرە زۆر زۆر بەدڵم نییە کاتێک کە تۆ ئافرەتێک دەکەی پاڵەوان پێویستە لە ئافرەتایەتی خۆی بیهێڵیەوە گەورەترین شتی ئافرەت کە پاڵەوان بی لە House of Dragon یەوە زۆر زۆر جوانە کە زیاتر باسی دەکەم ئەوەیە کەوا دایک بی یاخود ئافرەت بی نەک تۆ ئافرەتێک بکەی پاڵەوان مقابل ئەوەی کەوا ئەو شتانەی کە پیاو دەیکا دەبی ئافرەتیش بیکا بەو لایەنەوە سەیری کەین ئەو زنجیرە زۆر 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 زیاد لە هەر feminist ی دەکا من باسی کارکتەری گلادریێڵ دەکەم بێگومان بەڵام وەکو کارکتەرەکە وەکو ئەکتەرەکە نا کارکتەرەکە کە لەو زنجیرە بەو شێوازە باس کرایە چەندین ڤیدیۆم سەیر کردی لەسەر ئەو کەسانەی کە عاشقی کتێبەکانی ئەو چیڕۆکەن دەڵێن گەلادریێڵ بە شێوەیەک دەستکاری کراوە source material ەکەش وانییە یانی کتێبەکانیش کاتی خۆی وانەنووسرا بەڵکو نوێگەریان تێدا کردیە کە زۆر جار شتەکی باشە بەڵام لەو زنجیرەی زیاد لە حەد کردیانە ستایلی 2022 کە feminist ەکەی زەق کەنەوە کارکتەری سارۆنیش بەڕاستی surprise نەبوو کە کێیە من هەر ئەو کاتێک کە لەناو لە شوێنێک کە یەکەم جار بۆ کارکتەری دەبینین یەکسەر دەمزانی ئەوە ساڕونە لەبەرەوەی شێوازی چاو قسەکردنی پێدەچوو کە ساڕون بێ لەبەرەوەی دیار بوو کە ساڕون ئەو wizard ە نییە ئەو چۆن دەڵێی ساحیرە نییە کە لە دارستانەکان هەیە دیار بوو لەبەرەوەی یەکسەر دەشمزانی ئەوە گانداڵفە لەبەرەوەی پێشترێ لە trailer ەکان بە شێوەکان باس کرا بوو کەوا ساحیرەک و گەڕانەوەی ساڕون دەبینین so surprise بوو بەڵام surprise ەکە زۆر زۆر گەورە و نازدار نەبوو بەڵام بێمە سەر کارکتەری ساڕون پێم وایە لە کۆتاییەکەی بە شێوەیەکی زۆر گەمژەیانە ئێڵفەکانی نیشاندا کە من چەند بکوتم چەند شتێکم لەسەری خوێندیتەوە دەڵێن لە source material ەکە لە کتێبە ئەسلەکە بەو شێوازە نییە بەڵکو زنجیرەکە سادەی کردیتەوە کە سارۆن بیرۆکەی هەموو ئەوانە پلانی سارۆنی بۆ کە بەو شێوازە بیتن دواتر بیرۆکەی ئەنگوستیلەکەی کە چۆن دروست دەکرێت لەگەڵ ئێڵفۆکی زۆر گەمژە بێ ئەوەی کابرایەک بێتە لات بێ ئەوەی بیناسی پێشت بڵێ من مرۆڤم مرۆڤ لە چاو ئێڵفی هیچ نییە ئێڵف هەموو شتە ئێڵف ئەزموونی هەزاران ساڵیە کەسێک بێتە لا زۆر بە ئاسانی بڵێ یەڵا با ئەنگوستیلەکی دروست بکەین کە داهاتووی هەموو ئێڵفەکانی پێوە بەندە لەگەڵ کەسێکی کە ناشی ناسی چۆن شتی وا بە ئاسانی ڕازی دەبی بەخۆی لە کتێبەکان بەو شێوازە نییە بەڵام لەو زنجیرەی سادەیان کردەوە بەو شێوازەی کە پێم وایە تۆزەک گەمژەی ئێڵفەکان نیشان دەدا کە ئێڵفەکان گەمژەش نینە لەبەری ئێڵفەکان ئەزموونی هەزاران ساڵیان هەیە عومریان. هەزاران ساڵە لە چاو مرۆڤەکەوە عومری لەوانەیە 40 50 ساڵ بی. بێگومان ئەوە مرۆڤەکە مرۆڤ نییە بەڵام لە پێش چاوی ئێڵفەکان مرۆڤ بوو. so لۆ چ وا بیریان کردەوە نازانم. بەگشتی زنجیرەکە دەستپێکەکی باشە. سینەماتۆگرافی تۆپە. نواندنەکەی okay هەندێکی باشە هەندێکی خراپە. گەلادریێڵ بیدایەت بەدڵم نەبوو بەڵام نواندنەکەی ئێستا بەرە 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 خۆشەویستر بوو لەلام. سارۆن پێم وانییە ئەکتەرەکە هیچ بە سارۆنی بچی یانی مەبەستم شکل نییە بەستم لە تەسەروفات و ئەو شتانەیە چەندە سارۆن کاراکتەرێکی کۆنە بە شێوە لە شێوەکان دووبارە هاتیتەوە دەکرێ بەڵام ئەو شتێک کە زۆر زۆرم بەدڵە dwarf ەکانە بە جدی من عاشقی جیهانی dwarf ەکانم و ئەو کەسێک کە ڕۆڵی dwarf ەکان دەگێڕن نوانەکی perfect دەگێڕن dwarf بەو شێوازەنە کە لە کتێبەکان و لە سنی فیلم و زنجیری کە بینیمان dwarf ەکان زۆر زۆر نازدار بەگشتی زنجیرەکەم بەدڵە بەڵێ لە کۆتاییدا من نمرەی حەفت دەدەی پێ دەدەم پێم وایە دەستپێکەکی باشە چاوەڕوانی وەرزی دووەمم بزانین ئەوی دیکە چی بەسەر دێتەوە چیرۆکی ئەگەر بێت و دروستی بکەن لەبەرئەوەی زنجیرەی ملیارێک دۆلاری تێچووە گرانترین زنجیرەیە لە عالەم و بە قسەی ئەمازۆنی بی ئەو بینەرەشی نەبوو تاوەکو ئێستا کە ئەوان چاوەڕوانیان دەکرد کە زۆر زۆر زیاتر بە بینەرەکی زۆری هەبوو بەڵام لە چاو ملیار دۆلاری نەخێر ئەو بینەرەی نەبووە so لەوانەشە دوایە بینەری زیاتر بی کە زیاتر خەڵک باسی کرد بەڵام دەگەڕێتەوە بزانین وەرزی دووەمی لەبۆ دروست دەکرێ یاخود چۆن دروست دەکرێ و پارەی لە سەرف دەکرێتەوە یاخود نا نازانین. بێمە سەر زنجیرەیەکی دیکە کە کاریزمایەکەی وای لێ کردم عاشقی بم و پێم وایە لە وەرزی یەکەمی Game of Thrones یش ڕاقیتر دەستی پێکرد بدایەتەکەی نا بەڵام بەربەری کۆتایەکەی بەجدی تۆپە من هەر ئێستا حالیان لە وەرزی چوارەمی Game of Thrones ی من دووبارە دەستم پێکردەوە لەبەر عاشقیم لە بۆ زنجیرەی House of the Dragon ئەڵقەی یەکەمی کاتی خۆ review م کرد بوو وتم زۆر زۆرم بەدڵ دەست پێکەکی جوانە بەڵام لە دوو سێ و چوار زۆر بە خاوی دەستە پێش لەوانەیە تۆزێک ئیزعاج بی و کارکتەری King ڤسێریس ئەو پاشایە گەمژەکە کە زۆر بە گەمژەی پیشان دەدرێ یعنی زۆر ئاسانە ڕازیکردنی واروەها هەموو شتێک دەکات لە پێناو مانەوە لە ئاشتی و سەقامگیری پێ دوایە کەسێکی گەمژەیە لەبەرەی خانەوادەکەی خەریکەوە یەکتری دەخۆن لۆ نابینی بەس ئەمە دەبینین بینەر بەو شێوازەیە لە کۆتاییەکەی لۆت بە دیار دەکەوی کە بەڕاستی ئەو کابرایە ئەو پاشایە وای کردبوو کەوا ئاشتی و سەقامگیری لە هەموو وێسترۆسی هەبی، بەتایبەتیش خانەوادەکەی خۆی، لەبەرئەوەی بە نەمانی ئەو چرکەساتەی کە نامینێ، دەسەڵات نامینێ، فەوزا دروست دەبی. فەوزایەک کەوا دەستپێکی season ی دووەم سەمای ئەژدیهایەکان دەبینین، هەرچەندە سەمای ئەژدیهایەکەمان لە کۆتاییەکەی بینی، بەڵام سەمایە فەرمییەکە دەبینین کە وا دەکا House of Targaryen بە جدی لەناو بچن، چونکە House of Targaryen بەڕاستی سەرنجڕاکێشە و هەتا سبەینێش باسی دەیمنی بکەم کارکتەری دەیمنی بکەم ناتوانم لە کاریزمای ئەو کەسە باس بکەم مات سمیث ڕۆڵەکی نمونەی پێشکەش دەکات وەکو دەیمن پێم وانی هیچ کە کەسێکی دیکە بۆ شێوازە ڕۆڵی گێڕامی لەوەی عەفیە لە بۆی و ئێمە دی ئێمە دی ئارسی دی ئارسای دی ئارسی ئەو کەسەی ڕۆڵی ڕونێرای گەورە دەگێڕی کاتەکە تەمەنی گەورە دەبی بیدایەتەکەی زۆر زۆرم بەدڵ نەبوو لەبەرەوەی کارکتەرەکە تۆزە time jump ەکی کرد یعنی تۆزە کات بەسەریعی دەگۆڕدا لە زنجیرەکەی بەڵام کاتێک کە گەیشتە ئەڵقەی نۆ و ئەوانە بەرەبەری کۆتاییەکە و ئەو شتانە زۆر زۆرم بەدڵ بوو و تێگەیشتم کەوا چۆنە چۆن شتەکان و نواندنەکەشی زۆر powerful ە بەڵام تەمشا ئەو زنجیرەیەش فێمنستێکی گەورەی تێدایە لەبەرەوەی زۆربەی پاڵەوانەکان ئافرەتن پاڵەوانی سەرەکی زنجیرەکەش ڕینێرایە ئافرەتە بەس ئافرەتایەتی خۆی هێشتیتەوە گەورەترین و بەقوەترین دیمەنی ئەو پاڵەوانەی کە ئافرەتە لەقتەی لەدایک بوونی منداڵە کە گەورەترین و پاڵەوانێترین ئیشە کە ئافرەت لەسەر زەوی بیکە بەڕاستی ئەوی چیە لەدایک بوونی منداڵە و ئازار و چێژەیە کە منداڵ لەدایک دەبێت لە دایکی لە ئافرەتەکی ئەوە خۆی پاڵەوانێتیە مانەوە و هێشتنەوەی خێزان لەسەر دەسەڵاتی ئافرەتی بەڕاستی ئەوە کاری ئافرەتانەیە کە لەو زنجیرەی پیشانی دەدا من ناڵێم پێویستە ئافرەت لە ماڵێ بی و کار نەکە ئەو شتانە من ئەو قسەیە ناکەم بەس مەبەستم هێز و power ی ئافرەتی لە دایکایەتی و لە ئافرەتایەتی خۆی نیشان بدەی فێمەنستیش بی کێشەت نییە لەگەڵی لەبەرئەوەی ئافرەتە بەڵام تۆ بی وەکو هەندێک لە فیلم و زنجیرە نوێیەکانی دیکە کە لە Rings of Power تازەندەکەم باس کرد بی ئافرەتی بکێ پیاوەک بەڵام بەرگێکی ئافرەتی هەوی بیکەی پاڵەوان لەوە بینەری خۆش نییە یانی فێمەنستێکی خراپ بە بینەر دەفرۆشی بەڵام لەو زنجیرەی ئەگەر سەیری کەی هەرچەندە پەیامی فێمەنستێکەشی بەقوەت بی من هەر قبوڵمە و بەدڵمە لەبەرئەوەی بەڕاستی بەقوەتە بەڕاستی پاڵەوانەکە کەوا وەکو بینەر لە پشتی خۆشت دەوێت دەتەوێت سەرکەوتوو بی کە ئیشی زنجیرە و فیلمیش ئەوەیە کە تۆ protagonist ەکە، پاڵەوانەکەت، بە دڵ بی و خۆشت بوێ و هیوای سەرکەوتنی لەبۆ بخوازی. هەرچەندە هیوای سەرکەوتن لەناو ئەو هەموو ئەژدیهایە زۆرەی و بەتایبەتیش ئەژدیهایە زۆر زۆر زەبەلاحەکە کە دەرێت دەینەسوڕە لەوانەیە ئاسان نەبی بەس لەبەر ئەوەی ئەگەر تو Game of Thrones ت بینیبی دەزانی ئەو چیرۆکە چۆن کۆتایی پێ دێ ڕینیرا چی بەسەر دێ House of Targaryen چۆن لەناو دەچی کە من دەزانم بێگومان لەبەرئەوەی Game of Thrones م دیتیە و کتابە گەورەکەی Song of Ice and Fire شم جیهانەکەیم خیندیتەوە بە جدی تراژیدیایە وە یەک لە دیمەنەکانیش کە پاشایە نوێیەکە دێتە سە حوکم ئەژدیهایەکی تێدایە wow surprise ێکی shock بووم بەڕاستی سەرەتا گوتم what لەبەر چ؟ دوای oh my god زۆر زۆر جوانە و شتەکی زۆر زۆر parallel ەکی جوانیشی تێدایە دوولایەنەکی جوانی تێدایە کە پاشایە نوێیەکە نایەوێ ببتە پاشا بەڵام لەبەرەی کوڕە گەورەیە و بابی بەغەرەتی ناوی هینا یاخود بابی مەبەستی ناوی ئەو نەبوو بەڵام ناوەکەی ئەوی دەرچوو هەرچیەکە مەوزوعەکی دوور درێژە براکەی خۆی کە ئەیمنە دەیەوێ ببتە پاشا بەڵام ناتوانی ببتە پاشا لەبەرەی برایەکەی هەیە so ئەو لایەنە یەکەک نایەوێ ببتە پاشا دەبتە پاشا و یەکەک دەیەوێ ببتە پاشا و پاشایەکی باشتریش دەرەچی بەڵام ناکرێتە پاشا ئەو لایەنە سیاسەتیەی زۆر زۆر بە جوانی لەگەڵ ئێستاش هەر دەگونجێ بەڵام بێگومان لە کۆتایی ڕۆژەکەش هەر دەڵێمەوە پادی کۆنسداین یاخود پادی کۆنسیداین ناوەکەیان بە غەڵەت دەخەن ببورن وەکو King ڤرسێرس بەڕاستی پێویستە خەڵاتی ئێمی بباتەوە هیچ عیلاجی نییە ئۆسکاری ناتوانی وەگری لەبەرەوەی زنجیرەی و فیلم نییە بەڵام خەڵاتی ئێمی پێویستە بە باشترین ئەکتەری بدێتە ئەو کابرای لەبەرەوەی دووسێ ئەڵقەی کۆتایی کاتە کە تووشی نەخۆشی و شتانە بووە مامێن بە جدی ڕێز و تەقدیری ئەو ئەکتەرە لەو کارەکتەرە دەبینم و زۆر زۆر بە ناوازی میم کاریزمای تێدا یعنی زنجیرە کە کاریزمای تێدا نەبی فشەیە و دەمێ باسی ئەوەش بکەم کە ئۆلیڤیا کوک کە ڕۆڵی ئالسن هایتاوەر دەگێڕی ئەویش ڕۆڵێکی نمونەیی پێشکەش دەکا و تێی دەگەی کەوا نایەوێ شاژنێکی خراپ بی بەڵام لەبەرئەوەی شەڕی دەسەڵاتە بۆ مانەوە لە دەسەڵات و مانەوەی خانەوادەکەی خۆت پێویستە شەڕی تەختی پاشایەتی بکەی ئەوە Game of Thrones ە ئەوە ئەو شتێک کە لە Game of Thrones ی بەدڵمانە شەڕی تەختی پاشایی و فێڵ و فێڵبازیەکەی و تەڵەکەبازی و دانانی ئەوەی کەوا کێ لاتە کێ دوژمنتە پلانی پاش ئێستا دابنێی ئەو شتانە بەدڵمە. لە کۆتاییدا دەڵێم House of the Dragon بە جدی نازدارە بە جدی تام و چێژی هەیە لەوانەیە نەتوانم وەکو بەشی یەکەمی Game of Thrones دووبارە و دووبارە سەیری بکەمەوە لەبەرئەوەی وەک وتم بیدایەتەکەی بە خاوی دەست پێ دەکات بەڵام بەشی لەبەر ئەوەش بە خاوی دەبی دەست پێ بکە لەبەرئەوەی King ڤسێرس لەگەڵ ڕینیرای ئەو پەیوەندیە لەگەڵ دەیمنی لەگەڵ ئالیسنتی پێویستە شیکردنەوەیەکی دوور درێژی لەبۆ بکرێ کاتێک کە تۆ ڕووداوە گەورەکان بینی لەلات گرینگ بن وەکو Breaking Bad کە تا سێجار season یش گەرم نەبوو بەڵام لە season ی چارەوە بەسەرەوە تۆپ دەبی پێم وایە زنجیرەش لەو شێوازەیە بە خاوی دەست پێ دەکا بەڵام ئاکامەکەی ئاکامە بەڕاستی لەبەرەوەی بیدایەتەکەت هەیە تۆ ئەو وەختی پێویستیان بە setup کردن و دروستکردنی کارکتەر ناکە House of the Dragon من نمرەی نۆ لە دەی پێ دەدەم شتێکی نازدارە شایانی بینە کاریزمایە و ئەکیدم تۆنە خەڵاتی ئێمیش ئینشاڵڵا دەبا بەڵام بێمە سەر شتەکەوە بە جدی کارەساتە و بە جدی نازانم ئەو فیلمە لۆ هەیە لۆ بودجەی لە بۆ تەرخان کرا و لە بەسش دروست کرایە یعنی ئەوچی ئەوەی وایە کەسێک بیەوێ شتێکی زۆر بەناوبانگ و زۆر زۆر ڕاقی خۆی کە تۆنێک پارە دەتوانی کۆکاتەوە بە ئەنقەست ناشیرنی بکە خراپی بکە لە پێش چاوی بینەری وە بەس تف و نەعلەتیان لێ ناکە ئەگەر نا بە جدی بێزم لەو فیلمەی بۆ ئەویش Halloween Ends ە کاتی خۆی review م لە بۆ Halloween ی 2018 کرد پێم وابوو دەستپێکەکی باشە دووبارە لە بۆ زنجیرەیەکی تەلەفزیۆ زنجیرەیەکی زنجیرە فیلمێکی یەکجار بەناوبانگ کە Halloween ە کە زۆرم خۆش دەوێ Halloween 2018 دەستپێکەکی باش بوو چیرۆکەکەی هینایەوە تەرتیبات شت Halloween Kills بەشی دووەمی version ەکەی 2018 کەم و کورتێکی زۆری تێدا بوو مەسایلی بەرپرسیارەتی کۆمەڵایەتی و قسە قۆڕ بێ مەعنایانەی کە لە دنیا هەیە قسە پشتی بێ مەعنای تێدا بوو گوتم okay فەڵتەیەکیان دا بەڵام لە بەشی سێم پێویستە ڕاستی کەنەوە Halloween Ends کۆتایی بە زنجیرەی Halloween بە کاملی دەینی بە زنجیرە saga فیلمە دوور درێژەکە دەینی کە تا ئێستا چەندە نۆ فیلمە دە فیلمە چەندیان لە دروست کردێ مهم پێمان وا پێمان وابوو دەبی کۆتایی بی کۆتاییەکەش لە بینی چیە لە بینی لۆری سترۆد و هەروەها مایکل مایرز کە وەکو کارکتەری Halloween یاخود مایکل مایرز لەگەڵ پاڵەوانە ئافرەتەکەی خۆم بەڵام بەداخەوە بەڕاستی خراپترین فیلمە تاوەکو ئێستا ئەو ساڵ بینی بم و زۆر بە خراپیش باسی دەکەم نواندن سفر دیمەنی ئەکشن سفر setup ی کارکتەر هەر سفر لادان لە چیرۆکی سەرەکی بەبێ مانایی هەر سفر یعنی تۆ فیلمێکت هەیە باسی کۆتاییەکی چل ساڵەی نێوان دوو کارکتەر دەکەی کە چل ساڵە بەش یەکەم چل دوو ساڵە کە بەش یەکەم بڵاو کرایتەوە یەکەمی ڕەسەن تۆ ئەو مێژوە چل ساڵەی دەینی بە قوربانی دروستکردنی کارکتەرێکی نوێی بێمانا دەکەی کە سەتا هەشتای ئەو فیلمەی لەسەر کارکتەرێکە کە مە نایناسین تازە هاتە ناو وەزعەکەی ئەو چیرۆکە گەورە زەخمەکەمان پێ نیشان دە کە مایکڵ مایەرز بۆ کۆتا جار پێویستە ڕووبەڕووی لۆری و کچەکەی ببتەوە لەبەر چ؟ Just tell me why لەبەر چ ئەتوو ئەو چیڕۆکە نازدارەی خۆت بە قوربانی کارەکتەرێکی سەخیفی نوێ دەکەی زۆر لێی توڕەم یانی کە بینیم گۆتم okay ئێستا باش دەبتەوە فلمە نابی هەرەوەها بی کا مایکڵ مایەرس نیە کا مایکڵ مایەرس نیە بەرەبەری کۆتاییەک what the hell کا مایکڵ مایەرس کا شەڕە کا کوشتنە کا چەقۆیەکی مایکڵ مایەرس کا لۆڕی لۆ چیڕۆکەکی زۆر سەخیفی بێ مەعنا کارەکتەرێکیان دروست کردیە بە ناوی کۆڕی کە ئەکتەرەکە ئەکتەرێکی چاکە بێگومان ئەکتەر نواندنەکەشی باشە خراپ نیە مەقسەدم هجوم کردنە سەر ئەکتەرەکەی نیە مەقسەدم کارەکتەر و نووسەری ئەو کارەکتەرەیە کە بەڕاستی خیانەت کردن بوو لە تەواوی ئەو کەسانەی کە عاشقی چیڕۆکی Halloween ن. بێ مەعناترین شت بوو لە ژیانم ئەو ساڵ بینیبم و شایانی بینین نیە بێگومان من نمرەی یەک لە دەی پێدەدەم ئەو یەکەش بەس لەبەر خاتری ئەوەیە کەوا لە کۆتاییەکەی چیرۆکە دڵنەواییەکمان دەکات کەوا چیرۆکە بە جدی کۆتایی پێدێ خلاص تەواو هەڵەوینی نابینەوە نە پێویست ناکە جارێکە بیبینەوە لەبەرەوەی من دەگەڕێمەوە ڕابردوو سێ فیلمی کۆنی هەڵەوین سەیر دەکەمەوە لە خۆم دەمێ مێشک و زیکرەیاتم لەسەر ئەو فیلمانە ببینێ نەک لەسەر ئەو فیلمە بمانای ئەو ساڵ دروست کرا بەڵام هەموو فیلمێکی ترسناکی ئەو ساڵ خراپ نییە لۆش نمونەش چیرۆکی نوێ کاراکتەری نوێ setup ەکی نوێ فیلمێکی نوێمان هەیە بەناوی Barbarian یاخود Barbarian هەرچیانە دەخینی ئاساییە Barbarian دەتوانم بڵێم سەرنجڕاکێشترین فیلمی ترسناکی ئەو ساڵە کە خۆی لە ژانرەیەک دەدا کە زۆر قورسە دروستکردنی ئەویش شاردنەوەی ڕووداوە ڕئیسیەکەیە دانانی چیرۆکەش ترسناکە بەڵام شاردنەوەی ڕووداوە ڕئیسیەکەی و شاردنەوەی دڕندەکەی خۆیتی تا بەرەبەری کۆتایی فیلمەکە و بە شێوەیەکیش پێت بڵێ کەوا شۆکت شۆک نارێم شۆک شۆک دەبی دەزانی چکە چ ڕوودەدا بەڵام بە شێوازەکە کەوا ترسەکەی هەر دەمینێ و لە جەماعەتی ئەوەشە کەوا دەڵێ دڕندەکەی خۆم لەناو کەنتۆرەکەم شاردیتەوە تا کەنتۆرەکە نەکەی و دڕندەکەی خۆت نابینی بەجدی Barbarian چێژی پێدام و زۆر زۆریشم بە دڵ بوو و بەلاشیش نمرەی 92 لە سەد Rotten Tomato وەرنەگرتێ کە نمرەیەکی یەکجار بەرزە لە بۆ فیلمێکی ترسناک کە مەحاڵە فیلمی ترسناک بتوانێت 92 لە سەدی Rotten Tomato کۆ کاتەوە کە زۆر زۆرە بەڕاستی چیرۆکەی بەگشتی باس دەکە باسی چۆت فیلمەکە نوێ بۆ چیرۆکەی باس دەکەم باسی ئافرەتەکی دەکە دەست بەهۆی بەهۆی کارەکەوە هەلی کارەکەەوە دەستە شارێک لەو شارەش هوتێلەکی مۆتێلەکی بە کرێ دەگری شەوە درەنگە دەستە ناو مۆتێلەکەی دەبینی کەوا کەسەکی دیکە پێش ئەو هەمان مۆتێلی گرتیە ئەو خانووی بەکرێ گرتیە بارانێکی گەورەش دەباری شارەکەش هەموو شوێن و هوتێل و شتەکان گیراون هیچ عیلاجی نیە مەجبورە لە دەرکە بدە بێتە کابرا یان ئەتوو بڕۆ دەریا ئەمن دێمە ناوێ شتەکی لەو بابەتەی بەڵام پێک دێن کەوا ئەو شەوی بێکەوە بن لۆ بەیانەکەی کێشەکەی خۆیان عیلاج کەن بەڵام چیرۆکە هەر ئەوەندە نییە ئەو خانووە لە ژێرزەمینەکەی جۆرە شتەکی تێدایە جۆرە شتەکی ترسناکی تێدایە کە لەوانەیە بڵێن okay چیە دەعبایەکی تێدا دەخوارد نەخێر بەس ئەوها نییە مێژوویەکی هەیە کە دەکرێت لە ژیانی ڕاستیشدا ڕوو بدا بەڵام بۆ شێوەزە بە شێوە خیاڵ زانستی نا بەڵام دەکرێت ڕوو بدا و کاریگەری هەر لەسەر ئێستا ببینێتەوە کەسێک شتەکی کردیە لە ژێر زەمینەی شتێکی تێدایە کەوا بە بینینی بە هەوڵدان لە بۆ بینینی یاخود بە هەست پێکردن لەوانەیە تۆزێک ئیزعاج بکە نەک تۆزە وەڵا زۆر ئیزعاج دەکە بە تایبەتی کە دیمەنەکەی دەبینی what the hell بەڵام ئەو فیلمە شتێک کەشی تێدا کە زۆر زۆرم بەدڵە ئەویش ئەوەیە کەوا chapter chapter چیرۆکانی خۆی دەگێڕتەوە chapter یەکەم ناسینی ئەو دوو کارکتەرەیە cut دەچێت chapter ێکی دیکە chapter ێکی دیکە خاوەنی ئەو خانووەیە لە شوێنێکی دیکە بە چیرۆکێکی زۆر لە ڕاستی چوی 2022 دەیەوێتەوە ناو خانووەکەی خۆی بەڵام تەلەفۆن دەکات دەبینین کەوا دوو سەیارە لەوێنە ئەو خانوویان بەکرێ گرتیە سایب خانووەکەش وا دەیەوێت بێتەوە ناو خانەکەی خۆی بەڵام نەفەرەکان نابینی لەبەرئەوەی شتێکیان بەسەرهاتیە لە خوارێ so ئەویش دێتە ناو چیڕۆکەکە و کەتەچکە دەبینین chapter ەچکە دەست پێ دەکە باسی مێژوویەکی کۆنی ئەو خانووە دەکە کەسێک هاتە ناو کەسێک لەو خانیە ژیایە و شتەکی کردیە باسی ئەو چیرۆکەش دەکا بەڵام هەر ڕووداوە گەورەکەی هەڵدەگری لە بۆ بەربەری کۆتایی عادەتەن لە بەربەری کۆتایی فیلمە ترسناکەکان تۆزێک دوودڵم لەبەرئەوەی زۆر جار بە نیشاندانی وەحشەکە دیمەنە ترسناکە دڕندەیەکە و کۆتاییەکەی زۆر جار بێهیوا دەبین لەبەرئەوەی فیلمی ترسناک دەبیان پاڵەوانەکە لە فیلمی ترسناکە کە پاڵەوانەکە سەرکەوی دڕندەکە بکوژرێ ئەوە تۆزێک دڵت ئاو دەخواتەوە بەڵام لە هەمان کاتی دڵێن زۆر تەقلیدیە ئەگەر بە پێچەوانەش بی خراپەکارەکە هەر بەسەرکەوی ئەویش بمری دەڵێن دڵمە پێ ناخۆشە بەڵام ئەو فیلمە ستایلێک دەبینتەوە بە شێوازێک پێمان نیشان دەکەوە جوانە یانی قبوڵی دەکەی هەرچی هەر ڕووبدا پاڵەوان بمری یان بمینێتەوە قبوڵتە و منیش قبوڵم بەڕاستی بۆیە من نمرەی نۆ لە دە بە فیلمی Barbarian دەدەم پێم وایە شایانی بینینە 100% بەڕاستی ئەگەر حەز لە فیلمی ترسناکە سەیری بکەن تکایە باسی فیلمێکی دیکەی ترسناک بکەم کە ئەوەشیان بەڕاستی لە مێژە چاوەڕێمە کە trailer یەکەم بینی سەرەتای ئەو ساڵ Smile پێکەنین و زەردەخەنە ناوی فیلمەکەیە باسی پزیشکەکی دەکە ڕۆژەکی یەک لە نەخۆشەکانی دێتە لای لە پێش چاوی وی لە کاتی ئەوەی کە تووشی نەخۆشیی دەروونی بوو بە حساب پێکەنینێک دەیگری لە پاش ئەو پێکەنینەی خۆی دەکوژی و هەر کەسەکیش ئەو پێکەنینەی ببینی ئاخیر کەس بی ئەو نەخۆشی یاخود هەر شتەکە لە بۆی دەگوازرێتەوە و چەند ڕۆژەکی هەیە لە ژیان تاوەکو لە ژیاندا بمێنێتەوە ئەوە spoil نییە بێگومان ئەوە trailer ی فیلمەکە و چیرۆکی سەرەکی فیلمەکەیە و شتەکە چییە چۆن لە قوتارت دەبی هاوشێوەی فیلمی The Rings ە نە Rings ە شتەکی وایە کاتی خۆی بینیمان ئەوەی شاشەکەی دەبینی تەلەفۆنەکە لەوە لە پاش چار ڕۆژی دەمری شتەکی لەو بابەتەیە بەڵام بە شێوەیەکی جیاواز کە Smile ە زەردەخەنەیە ئەگەر تووشی زەردەخەنەی دەبی یعنی بەڕاستی تۆ یعنی زەردەخەنەکان کە پێکەنینە لەسەر دوموچاوی کارکتەرەکان دەیبینی. بێحەد تۆقێنەرە بێحەد دەترسێنی یعنی دەتۆقێنی ئەوە ئیوەی نییە کە پێ پێ بکەنی بەڵام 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 لایەنەکی مرۆڤایەتیشیان هێشتیتەوە کەەوە تۆزێک عاتیفەت بەرامبەر کارکتەرەکان دەجوڵێ هەرچەندە من چیڕۆکەکەم زۆر زۆر بەدڵ بوو نواندنەکانیش جگە لە کارکتەری سەرەکی سەکە زیاتر باس دەکەم نواندەکانی دیکەم زۆر زۆر پێ باش بوو هەرچەندە من وەکو خۆم حەزم دەکرد لۆرا ویڤەر کە یەکەم کەسە کە تووشی ئەو حاڵەتەی دەبیتن کە خانماکتەر کاتلین ستەیسی کە ئەکتەرێکی نوێ پێم وابی چونکە من زۆر فیلمی ئەو خانماکتەرم نەبینیوە پێم وابی ئەگە ئەو پاڵەوان بە دەوری لەگەڵ پاڵەوانەکەی بگۆڕی بە فیلمەکە باشتر دەبوو لەبەرەوەی پاڵەوانی فیلمەکە کە ناوی سۆزی بیکنە یاخود ئەکتەرەکە ناوی سۆزی بیکنە نواندنەکەی زۆر زۆر باش نییە لەو جۆرە فیلمانەیە کە نواندنەکەی okay یە ئیشەکەی دەکا چیڕۆکەی پەیامەکەی خۆی دەگەیەنی بەڵام شتەکی ناکەکەوە چۆن دەڵێ ها 11 لەسەر دەبی هەموو قوتی خۆی بەکاربینی کە شتەکی جیاوازمان پێشکەش بکە چونکە فیلم وایە بەڕاستی هەموو کەسێک دەتوانانی هەموو ڕۆڵەکان پڕکاتەوە بەڵام ئەو کەسانەی کەوا شتەکی زیاد لە حەد دەکەن بەڵام بینەر قبوڵی بی خۆشەویست دەبن لامان پێم وابوو کاتلین ستەیسی بە ماوەکی زۆر زۆر کەم ئەو شتم پێش ئەو شتەی پێشکەشی من کرد وەکو بینەر بەڵام ئەو خانمە ئەکتەرە سۆزی بەیکر لە سەرەتا تا کۆتایی نەیتوانی قەناعەتم پێبینی بە تەواوەتی کە بەڕاستی لەناو بارودۆخەکیە کەوا چار ڕۆژی لە ژیاندا مایە و پزیشکیشە ناشتوانی شتەکە لە بۆ کەس ڕوون کاتەوە لەبەرەوەی ئەگەر ڕوون کاتەوە یا قسەی لەسەر بکە خەڵک دەڵێن تو شێت بووی و background ی ژیانی خۆی کە کاتی خۆی لەگەڵ داچی مشکلەکی هەبووە یان شتەکی ڕوویدایە ئەو خەم و guilt ە یاخود نازانم guilt بە کوردی هەر لەو بۆم نایە ئەو خەمە لە دڵی خۆی هەڵیگرتیە و نازانی چۆن دەری ببڕی پێناچی ئەو خانمە ئەکتەرەش ئەو کارەی بە جوانی کردبی تاوەکو بینەر هەست بەو خەم و پەژارەی بکە نازانم تێم دەگەن یان نا زۆر بە حەلەق بەلەق قسەی دەکەم بەس مهم نواندنەکەیم زۆر زۆر بەدڵ نەبوو بەڵام کایل گاڵنەر کە ڕۆڵی جۆڵ دەگێڕی لێکوانە ئا ڕۆڵی کوڕە خۆشەویستەکە دەگێڕی کە پێویستە لە هەموو فیلمێکی ترسناک کوڕێکی خۆشەویستە بی پێم وابێ نواندنەکەی باش بوو وە جێگەی قبوڵ بوو وە شتێکی باش بوو وەکو دەرهێنان شتێکی okay بوو بە فیلمێکی ترسناک دەچین کۆتاییەکەی مانەوە و مردنی خراپەکار، مانەوە و مردنی دڕندەکە یان شتە ترسناکە هەر شتەکەیە، ئا لەو جۆرە فیلمانەیە کەوا بینەر لەوانەیە زۆر زۆر بەدڵی نەبی بە گشتی، بەڵام کە بیری لێ دەکەیەوە دەڵێی ژیان بەو شێوازەیە، هەموو کاتێک بەدڵی هەموومان نابی، ڕێزیش لەو بڕیارەی دەگرم کە دەرهێنەر داویەتی، بەڵام بە گشتی لەبەرئەوەی خانمە ئەکتەرەکەم زۆر زۆر بەدڵ نەبوو، فیلمەکە لام ئەو جێی خۆی نەکردەوە کە پێویستە بیکردبا، بەس فیلمەکی باشە و شایانی سەیرکردنیشە بێگومان، من نمرەی حەفت لە دە بە فیلمی Smile دەدەم. پێم وایە شایانی بینینە و موتعەی لێ وەردەگرن. لەو هەفتەیەی حەزم لێ بوو چاوێک بە ڕابردوو بخشێنم لەبەرئەوەی فیلمی نوێ زۆر زۆر کەمن ئێستا سەیری فیلمی Cloverfield م کردەوە ئی ساڵی 2008 کە مات ڕیڤز کاری دەرهێنانی لەبۆ کردیە مات ڕیڤز ئەگەر نایناسن دەرهێنەری سەرجەم فیلمەکانی Planet of the Apes ە ئەو وەجبە نوێیەکە چوار فیلمە سێ فیلمە چەندیانە دروست کرد سێ فیلم و trilogy یەک بوو واروا دەرهێنەری فیلمی The Batman ە کە دڵخوازترین فیلمی ئەو ساڵمە تاوەکو ئێستا مات ریڤز کار دەرهێنانی لەبۆ کردیە و جەی جەی ئەیبرامزی زەخم کاری بەرەمێنان و دروستکردنی چیرۆکە سەرەکیەکەی لەبۆ کردیە Cloverfield ئەگەر نەتان بینیوە بەبێ spoil بێگومان باسی دەکەم باسی چەند برادەرێکی دەکەم چونکە فیلمەکە بە شێوەی کامێرای دەستیە found footage ە واتە فیلمێک دۆزرایتەوە play دەکرێت بۆ بینەر بەبێ ئەوەی کەوا مۆنتاژ کرابی یان شتێک تەنیا دەیبینی بەبێ ینی زۆر واقعی شتەکە کامێرا دایمە لە دەستیان دوو کەس کامێرە یەکتری یەکتری تەسویر دەکەن لە ئاهەنگێک بە بۆنەی ئەوەی یەکێکیان سەفەرێکی دوور دەکات لەو ئاهەنگە ڕمبەیەکی زۆر گەورە دێ بۆم بۆچی برێ بۆمبێک دەتەقتەوە لە ناو شار کە شاری نیویۆرکە ئاوڕ دەدەنەوە دەبینن کەوا بۆمب نییە، بەڵکو بوونەوەرە یاخود مەخلوقێکی یەکجار زەبەلاح کە قۆڵێکی بەقەدەر یەک باڵەخانەیە لەناو شار دەسوڕێتەوە و سوپای وڵات هێرش دەکەنە سەر ئەو بوونەوەرە. بێگومان ئەو فیلمە ئەگەر بە کامێرایەکی تەبیعی سینەمایی مەسەلەن چۆن دەڵێی بە shot ی سینەمایی تەسویر کرابا ئەو کاریگەریەی نەدەبوو لەبەرئەوەی کاتێک کە بوونەوەرەکە بە تەواوەتی نیشان بدرێ خەڵاس تام و چێژەکە نامێنێ بەڵام مهیمەکە لەوەیە بوونەوەرەکە کەت کەت نیشان بدرێت جار جارە نیشان بدرێ لە نیگای کەسەک کەوا لەسەر زەویە و ڕادەکا نیشانی ئەو چیڕۆکە بدرێ وەروە background ی کارەکتەرەکان و قسەکردنیان و تەعامولیان وەکو ئەکتەر ناچن وەکو دوو نەفەری تەبیعینە لەناو بارودۆخەکی وا فانتەزی دەژین لۆ نمونە ئەو شتەی Cloverfield ی قەت قەت کۆن نابی یعنی 20 جاری دیکە لە ژیانم دەتوانم سەیری ئەو فیلمە بکەمەوە وەکو وا یەکەم جارە سەیر دەکەم لەبەرئەوەی لە فیلم act ی یەکت هەیە act ی دووت هەیە act ی سێت هەیە یاخود نواندن و سەرەتا و ناوەڕاست و کۆتایی نواندنی یەک و دوو سێت هەیە ئەو فیلمەش هەیتی بەڵام بە شێوازێک نواندنی یەکەم و نواندنی دووەم و نواندنی سێیەم سەرەتا و ناوەڕاست و کۆتایی دەگێڕتەوە کۆن نابی لەبەرئەوەی کامێرای دەستیە حەز ناکەی کەوا سکریپتەکە دەقێکی سینەماییە نوسرایتەوە قسەکردنەکان زۆر زۆر تەبیعینە وەکو ئەوەی دوو برادەر توشی باردۆخەکی وا بن دەیانەوێت. ڕابکەن بەو شێوازەی چیرۆکەی دەگێڕتەوە کە کۆن نابی و مەعلوماتە گرینگەکان کە ئەو بوونەوەرە چییە، سوپای ئەمریکا خەریکی چییە، دەیانەوێت چی بەرامبەر بکەن، بە حیواڕی زۆر گچکە گچکە لە لایەکی کامێرای نیشان دەدرێت کەسە قسەکی دەکا، ئەو حیوارانە زۆر زۆر لە بینەری گرینگە بەڵام بە ئاستەم جێ لێ و جێ لێ نییە لۆش لەبەرئەوەی تۆ لە نیگای کەسێکەوە سەیری ئەو چیرۆکە دەکەی نەک لە نیگای کامێرای ڕەئیسی فیلمەوە کە شتم زۆر زۆر بەدڵە ناتوانم زۆر وەسفی بکەم لەبەرئەوەی ئەمن فیلم ساز نیمە تەنیا کەسێکم زمان درێژم حەز دەکەم قسە لەسەر فیلمی بکەم زۆریش لێ نازانم بەڵام ئەم بەدڵمە okay Cloverfield یەکێکە لە نازدارترین ئەو فیلمانەی لە ژیانم بینیمە من نمرەی دە لە دەی پێ دەدەم Cloverfield حەلی نییە دوو بەشی دیکەی هەیە بەشەکەی دیکەی Ten Cloverfield Lane ئەویش نازدارە بەڵام Cloverfield Paradox بە جدی گویان لە ئیشەکەی کرد بەس مهم Cloverfield ی ڕەسەن 2008 100% شایانی بینینە عاشق لەو خەیاڵە زانستیانەمە بۆ خۆم و مات ڕیڤز کارێکی نمونەی لە بۆ کردە جێ جەی ئەبرامزیش کارێکی نمونەی لە بۆ کردە بە بودجەی 25 میلیۆن دلار بەرهەماتی 172 میلیۆن دلاری نایتەوە هەموو شتێکی نازدارە سەیری بکەن تکایە Cloverfield. هاوڕێیانی خۆشەویستم زۆر سوپاس بۆ سەیرکردنی ئەو ڤیدیۆیە چاوتان ماچ دەکەم لەوانەیە مێشکم هێشاندبن زۆر بە هات و هاوارم بەس ئەوەندە عاشقی فیلم و سینەمایمە حەز دەکەم هەموو هەفتان باسی دە فیلمی بکەم بەڵام مەجال نییە کات ژیان منداڵ لێ ناگەڕێ ڤیدیۆی بکەم بەس ئەگەر ڤیدیۆی بکەم دەمێ بە حەماسەتەوە قسە بکەم بەڕاستی داوای لێبوردن دەکەم ئەگەر سەرم هێشاندبن و هیوادارم زانیارێکم پێدابن شتێک فێر بووبن و recommend ی چەند فیلمەکم لە بۆ کردن زنجیرەم لە بۆ کردن سەیری بکەن تا ئەڵقەی داهاتوو بەخوای گەورەتان سپێرم خواتان لەگەڵ.